مامۆستا، پیری شتێکم کۆی تۆ باسیکە لە وتارەکەیە. ئەها خی گەورەکە یەکەم جار پێغەمبەری پانکە ساڵسە لەم بۆی کە نوێژی لەسەر فەرسکە پەنجاه نوێژی لەسەردانا بۆ ئەوەی کە ئینسان فێرنی بەرنامی نوێشکە هەموو ژیان بێ بە نوێش. یعنی تۆ چی بۆ مزگەوت و نوێژەکە بکەیت و بیتەوە و یعنی هەموو نیو ساعت جارێ نوێژێکی تیا فەرز بوو، بچۆ بۆ مزگەوت، سونەتەکە بکە و نوێژەکە بکە و بگەڕێرەوە ماڵەوە و سەری نوێژێکی ترە خۆ حازر کردەوە، بچۆ بۆ مزگەوت و نوێژەکە بکە و وەرەوە. و ئەمە باسی شەویشەکەی نەگاتان لێ بێ، یعنی شەویش سراحەتی تیا نامێنێ، هەموو ژیانە بێ بە نوێش بۆ ئەوەی کە خوای گۆرە فێرمان کا ژیان هەمووی نوێژە. بەجینا پەنجاه نوێش معقولە لە 24 ساعەتە؟ بەڵێ. خوای گەورە ئێ پەیامێکمان پێ بە کە نوێژمان کەڤەری هەموو ژیانمان بکە، بە تەفاسیل بێتە ناو وردەکاری ژیانمانەوە و بڵین ئینە سەلاتی و نوسوکی، نوێژمان و ژیانمان و مەحیامان و مەماتمان لله رب العالمین. واتە نوێژ و سەربڕین و ژیان و مردنمان بۆ خوای گەورە.